سڵاو بەڕێزان من بڕا عوسمان لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی هەوڵ دەدەم لە ڕێگای ئەم ڤیدیۆ فێرکاریەوە باس لە گوگڵ کلاسڕوم بکەم کە یەکێکە لە خزمەتگوزاریەکانی کۆمپانیای گوگڵ بەکاردەهێنرێت بە مەبەستی فێرکردنی خوێندکاران. ئەم پڕۆگرامە کۆمەڵێک تایبەتمەندی زۆری هەیە وەک دەبینن دەتوانیت کۆمەڵێک کلاسی زۆر دروست کەیت واتە کۆمەڵێک پۆل دروست کەیت و خوێندکاریش بەشداری لەم پۆلانەدا بکات پاشان هەر لەم ڕێگەیەوە ئاڵوگۆڕی زانیاریەکان دەکرێت و خوێندکاران دەتوانن بە comment بەشدار بن لە کلاسەکەدا هەروەها ئەو workload انی کە پێیان دەدرێت یاخود ئەو assignment انە دەتوانن لە ڕێگەی کلاسەکەەوە بینێرنەوە. سەرەتا بۆ کردنەوەی گوگل کلاسروم پێویستە ئیمێڵی زانکۆی بکەیتەوە، پاشۆ ئیمێڵی زانکۆی دەکەیتەوە. لەم بەشەدا ئەم نۆ نوقتەی کە هەیە ئاماژەیە بۆ ئەپەکانی گوگل، واتە ئەو پرۆگرامانەی کە گوگل هەیەتی. بە گشتی لە بەشی خوارەوەی ئەپەکاندا کلاسروم دەکرێت کلیک لە کلاسروم بکەین، پاشان بەم شێوەیە بۆمان دەکرێتەوە. ئەگەر هاتوو یەکەم جار بوو هیچ کلاسێکمان دروست نەکردبوو ئەوا بەم شێوەیە بە بەتاڵی دەبینرێت، بەڵام ئەگەر کلاسی پێشترمان هەبووە کلاسەکانی پێشووی هەمووی تێدا نمایش دەکرێت. یەکەم هەنگاو بۆ دروستکردنی کلاس پێویستە بچین کلیک لەم هێمای زائیدە بکەین، ئەم هێمای کۆیە Create or Join a Class. ئێمە join ی کلاس ناکەین لەبەرەوەی خۆمان کلاسەکە دروست دەکەین، مان تایبەتە بە خوێندکاران. ئێمە create ی کلاس دەکەین، واتە کلاسێکی نوێ دروست دەکەین. لە دروستکردنی کلاسێک چوار section هەیە کە پێویستە پڕیکەینەوە، چوار بەش هەیە. ئەوەی کە گرنگە پڕکرێتەوە بەشی یەکەمی ئەنە ناوی کلاسەکەی، واتە ئێمە با بڵین ناوی مادەکە چییە، بە ناوی مادەکەەوە ناوی دەنێین. بۆ نمونە من ئەم کلاسە بە ناوی فۆتۆگرافیەوە دروست دەکەم. section لەگەڵ subject یاخود room دەتوانی بۆ خۆت ئەمە بەکاری بهێنی. بۆ نمونە ئەم کلاسە کلاسی 2019 بۆ 2020 بە ئیسفادەی لێ دەکەم لە کاتی ئەرشیفکردن یاخود هەڵگرتنی کلاسەکاندا بۆ ئەوەی بزانم کام کلاسە هیچ ساڵێکە، چونکە لە کاتێکدا کە کلاسەکان زۆر دەبێت ناتوانانی بە ئاسانی لێکیان جیا بکەیتەوە. پاشان کلیک لە create دەکەین، کلاسەکەمان بۆ دروست دەبێت. وەک دەبینن کلاسەکە دروست بۆ ئێستا، بەڵام هیچ خوێندکارێکی تێدا نییە. فۆتۆگرافی 2019 بۆ 2020، بەڵام ژمارەی خوێندکارەکان تیایدا سفرە، سفر student، واتە هیچ خوێندکارێکی تێدا نییە. کلاسەکە بەم شێوەیە دەکرێتەوە. ئێستا کلاسەکە ئامادەیە بۆ ئەوەی ئێمە بتوانین مادەکانی تێدا دابنین، هەر شتێک بێ کە پێویست کە. بۆ ئەم کارە دەست دەکەین بە دانانی بابەت لە کلاسەکەدا، واتە ئەو مادانی کە پێویستە خوێندکار بەدەستی بگا. بۆ مەبەستە دەچینە سەر class work. لە بەشی class work لێرەوە هەموو ئەو مادانە دادەنرێت کە هەیە، quiz ەکان، تاقیکردنەوەکان، assignment یاخود هەر پرسیارە بتوێت لە خوێندکار بیکەیت دەتوانی لێرەوە دایبنیت. سەرەتا بۆ ئەم مەبەستە کلیک لە create دەکەین. وەک دەبینن لێرەوە دەتوانین ئەو بابەتانە دابنین کە هەمانە. بۆ ئەوەی بابەتەکان ڕێکخراو بۆ بۆ خوێندکار و هەم بۆ مامۆستاش بتوانێت بە ئاسانی دەستی بگا بە بابەتەکان، سەرەتا topic ی نوێ دروست دەکەین. topic واتە بابەت، ناونیشانی بابەتەکە. بۆ نمونە من بۆ ئەم مادەیە فۆتۆگرافی topic ەکان سێ topic م هەیە، camera part، how to hold a camera، necessary camera equipment. ئەم سێ topic ەم ماوە، ئەم سێ topic ە دادەنێم. یەکەمیان ناودەنێم camera part. دەکرێت ناوەکان بە کوردیش بێ، بەڵام دەبێت فۆنتی یونیکورد بەکاربهێنرێت. دەکرێت هەر بە ئینگلیزیش بێت. بەم شێوەیە topic ێک دادەنێم بە ناوی camera part لە کلاسی فۆتۆگرافی. پاشان بابەتی بۆ زیاد دەکەم. بۆ نمونە من لێرە create material ئەەکەم، واتە بابەت زیاکردن بۆ هەر topic ێک لە کلاسەکەدا. دەچینە سەر بەشی material، material دەکەینەوە، ئەم window یەمان بۆ دەکرێتەوە لە material. لە بەشی سەرەوەی window کەدا title مان هەیە، واتە ناوی ئەو بابەتای کە زیادی دەکەین ناوێکی بۆ دەنووسین. بۆ نمونە ئەمەی کە هەمانە لێرە ئێمە camera part ە و لە description optional ە، دەکرێت پڕکرێتەوە دەکرێت پڕ نەکرێتەوە. لێرەدا ڕوونکردنەوە یاخود هەر زانیارێک پێویست بە بە خوێندکاری بدەیت لێرەدا بۆی دەنووسیت. لێرە info کان دەنووسیت، هەر زانیاریەک هەبێت لێرە بۆ خوێندکاری دەنووسیت. پاشان ئەو مادانەی دەمانەوێت زیادی بکەین لە بەشی add لێرەوە زیادی دەکەین. ئەگەر بابەتەکە لە Google Drive هەڵگیرا بوو و دەتوانین بە کلیککردن لە Google Drive بچین بابەتەکە بێنین. بە نمونە ئەگەر لێرە کلیکی لێ بکەین Google Drive ەکە دەکرێتەوە، دەتوانین لێرەوە هەرچیمان بوێت کە لە Google Drive هەیە ڕاستەوخۆ add ی بکەین بۆ ناو کلاسەکە. یان بۆ نمونە ئێمە دەمانەوێت لینکێکی ئینتەرنێت، لینکی وێبسایتێکی تر لەگەڵ ئەم بابەتەیا دابنێین بۆ خوێندکارەکە وەک ڕوونکردنەوە، کلیک لە لینک دەکەیت، پاشان لینکەکە لێرە paste دەکەیت. و ئەگەر هاتوو ئێمە فایلێکمان هەبوو لە کۆمپیوتەرەکەدا upload ی بکەین، وێنە بێت، text بێت، PowerPoint، PDF، ڤیدیۆ، هەر text هەر فایلێک کە هەبوو لێرەدا upload ی دەکەین. کلیک لە Select Files from your device لێرەوە upload ی دەکەین ئەو فایلانەی کە هەمانە. پاشان بەشێکی ترمانەیە بۆ زیاکردن یوتیوب. ئەگەر هاتوو ئەو ڤیدیۆی کە هەمان بوو لینکەکە لە یوتیوبەوە دەتوانین لێرەوە لە بەشی یوتیوب لێرە search ی یوتیوب دەکەیت هەر بابەتێک کە دەتەوێت، یاخود لە ڕێگەی URL واتە لینکەکە لێرە paste دەکەیت، ئەو کات دێتە ئێرەوە. بۆ نمونە من بۆ ئەم کلاسە فایلێکی Word م ئامادەیە لەگەڵ لینکێک. کلیک لە فایل دەکەم بۆ ئەوی فایلەکە upload بکەم. پاشان دەچمە سەر folder ی کە دروستم کردووە، topic camera part، ئەمە فایلەکەمە. فایلەکە open دەکەم، پاشان کلیک لە upload دەکەم. ئێستا دڵنیا بووم لەوەی کە فایلەکە upload بووە. camera part ئەمە فایلەکەیە. دەکرێت من لەگەڵ ئەمەشدا کۆمەڵێک فایلی زیاتر upload بکەم، هەر چەندت بێت دەتوانی upload ی کەیت. کلیک لە upload دەکەین، بەم شێوەیە فایلەکە upload دەبێت. حتمما upload کردنی فایلەکە پەیوەندی بە خێرای هێڵی ئینتەرنێتەکەوە دەبێت. ئەمە فایلەکە من upload م کردووە. پاشان لینکێکیشم هەیە، ئەم لینکە لە لێرەدا دامناوە. ئەمە لینکێکی تری فێرکاریە. ئەم لینکە لەگەڵ بابەتەکەدا دادەنێم، add link. وەک دەبینی لە خوارەوە ڤیدیۆکەش زیاد بووە و لینکی کە دامنابوو ڤیدیۆ بوو. پاشان کە لەمانە تەواو بووین یێنە دەسە ڕاست، لێرە پێمان دەڵێت ئەم بابەتانەی کە دەتەوێت بڵاوی بکەیتەوە ئایا دەتەوێت بۆ هەموو خوێندکارەکان بێت یاخود بۆ خوێندکارانی تیژ. لە حاڵەتێکدا کە خوێندکاری تیژ لە گروپەکەدا بێت، لە کلاسەکەدا بێت، دەتوانیت بە جیا، بۆ نمونە کۆمەڵی خوێندکار هەیە مادەی پێنەگەیشتووە، ئەو کات تەنها سەحی ئەو خوێندکارانە دەدەی کە مادەکەیان پێنەگەیشتووە، بەڵام گەر تۆ بتەوێت بۆ هەموویان بڕا دەبێت سەح لە all student بدرێت. پاشان دەڵێت ئەم بابەتە دەخەیتە چ topic ێکەوە. بۆ نمونە ئێمە topic ی camera part مان دروست کردبوو، دەیخەینە ئەم بەشەوە. کە تەواو بووین لەمە دەتوانین ڕاستەوخۆ پۆستی بکەین بۆ ئەوەی خوێندکارەکە ئەم بابەتە ببینێت. دەکرێت ئەمە schedule بکەین. schedule واتە من ئەم بابەتە لە داهاتوودا دەمەوێت پۆستی کەم نەک لە ئێستادا. بۆ نمونە من دەمەوێت لە 21 مانگ کاتژمێر 8 پۆستی بکەم، ئەوە خۆی ئۆتۆماتیکیان لەو بەروارە پۆستی دەکات دوای کە کلیک لە schedule دەکەم. پاشان save draft مان هەیە، واتە وەکو ڕەشنووسێک هەڵی دەگرم بۆی دواتر ئیشی لەسەر بکەمەوە، و ئەگەر بمەوێت delete ی کەمەوە کلیک لە discard draft دەکەم. بەڵام من دەمەوێت بابەتە پۆست بکەم، کلیک لە پۆست دەکەین، ئەم بابەتە پۆست دەبێت. لە وەک بینیتان لە topic ەکانە camera part مان هەیە، لە camera part ە ئەم بابەتە هەیە دامان ناوە. ئەمە فایلی Word ەکەیە کە دامان نابوو و ئەمەشیان لینکی یوتیوبەکەیە. ئەمە یەکێک لەو بابەتانی کە دامانا. بۆ نمونە من دەمەوێت بابەتێکی تر دانێم، دەچمەوە سەر classwork. ئەمجارەیان topic ێکی ترمان هەیە بە ناوی how to hold a camera. لێرە create topic دەکەم، ئەم topic ەیان تایبەت دەکەم بە holding camera. topic ێکی ترم بۆ دروست دەبێت. وەک دەبینن ئەمە جیا بۆ وەکو بێ بەشێکی سەربەخۆ بێ و دەتوانم خۆم ئاڵوگۆڕ بە شوێنی ئەم بەشانە بکەم، ئەمە لە سەروتر بێت، ئەوە لە سەروتر بێت، چۆنم بێت چاکی بکەم. پاشان کلیک لە لەم topic ە تازەیە دەکەم کە کردوومەتەوە. وەک دەبینی هیچی تیا نییە. چینەوە classwork create material ی بۆ زیاد دەکەم من. ئەمە سێ وێنەیە دەمێ بۆی زیاد بکەم لێرە ناویشی دەنین title ی ئەم بابەتە پاشان لێرە info کان دەنووسین وتمان و لێرە ئەم جارە من لە ڕێگەی Google Drive ەوە گەر وێنەکانم لە Google Drive هەبێت و لە ڕێگەی Google Drive ەوە ئەتوانم وێنەکان add بکەم یاخود ئەمجارەیان با وێنە upload بکەین file بە هەمان شێوەی file ی Word کە کردمان پێشووتر بە هەمان شێوە ئەمەش دەکەینەوە ئەمە هەرسێ وێنەکەیە هەرسێکیان پێکەوە select دەکەم هەرسێ وێنەکە هەیە ژمارە یەک دوو سێ لێرەش ژمارە یەک دوو سێ هەبوو پاشان کلیک لە upload دەکەین وەک دەبینن هەر سێ file ەکە upload بووە دیسان لێرە بۆ کۆمەڵە خوێندکارەکە هەموو یان بۆ هەرچەندێک وە لێرە topic ەکە دیاری دەکەین وەک دەبینم جارە topic ەکە زیاد بوو camera part لەگەڵ holding camera من ئەم material ە لەم topic ەیە دادەنێم لەم بابەتەیە دادەنێم پاشان پۆستی دەکەم وەک دەبینن لە holding camera بابەتێک پۆست کراوە بە سێ وێنەوە. خوێندکار دەتوانێت کلیکی لێ بکات و بیبینێ. هەر بۆ بەرچاوڕوونی زیاتر بۆ نمونە من topic ێکی تر زیاد دەکەم لەسەر ئەم بابەتەمان هەیە camera equipment ئەم بابەتەش زیاد دەکەم topic ێکی تر زیاد دەکەم بەڵام ئەم جارەیان بۆ ئەم topic ە material ەکە زیاد دەکەین ئەمە camera equipment لێرە info کە دەنووسین بە هەمان شێوە ڕێگەی Google Drive یشەوە upload ی بکەین لێرە لە ناو Google Drive ەکە search ی بۆ دەکەین ئەمە file ەکەیە من هەمە لە Google Drive بەم شێوەیە یاخود ڕێگەی file ەوە upload ی دەکەم select ی file ەکە دەکەین دەچینەوە folder ێکی هەمانە کلیکی لێ دەکەین دەتوانین upload ی بکەین بەڵام من upload م کردووە لە بەری لە Google Drive هەمە ئەمەیان دەیخێنە topic ێکی ترەوە کە camera equipment ە دەمێت هەموو خوێندکارەکان بیبینن و ئێستاش پۆستی بکەم وەک وتمان ئەگەر وتمان لە داهاتوودا بیکەین بە schedule پۆستی دەکەین هەموو ئامادەیە پۆستی دەکەین گەر ببینن لە هەرێک لە بابەتانی کە دامان ناوە چۆتە بەشی خۆیەوە لە camera part لە holding camera لەگەڵ equipment ەکانی کامێرا گەر بمەوێت شتێکی تر زیاد بکەم بە هەمان شێوە لە create بۆی زیاد دەکەم پاشان لە stream هەموو ئەوانە دەبینمەوە کە پۆستم کردو خوێندکارەکەش بە هەمان شێوە ئەمە دەبینێت پاشەوە ئێمان بابەتانەمان پۆست کرد دەکرێ خوێندکار add بکەین بۆ کلاسەکە یان هەر لە سەرەتای دروستبوونی کلاسەکەشەوە ئێستا باس لەوە دەکەین چۆن بمانەوێت خوێندکار add بکەین بۆ ئەم کلاسە دوو ڕێگا هەیە بۆ ئەمە ڕێگای یەکەمیان ئەچینە بەشی people لێرە لە teachers واتە بەشی مامۆستاکان دەکرێت لێرە مامۆستایەکی تر add بکرێت بۆ نمونە سەرۆک بەش بۆ ئاگداری ئەو بابەتانە بێت کە دادەنرێن یاخود لیژنەی زانستی یاخود ئەگەر مامۆستایەکی تر پێکەوە وانەکە دەڵێنەوە بۆ ئیش بەشدار بێت لە کلاسەکەدا دەکرێت لێرە add ی بکەین بەشی سەرەوە تایبەتە بە مامۆستا بەشی خوارەوە تایبەتە بە خوێندکار، لێرەوە invite ی خوێندکارەکە دەکەیت لە ڕێگەی ئیمەیڵەوە، ئیمەیڵی زانکۆی خوێندکار، ناوی هەموو ئیمەیڵەکان داخڵ دەکەیت پاشان invite دەکەیت. یاخود ڕێگایەکی تر هەیە ئەویش invite کردنی خوێندکارە لە ڕێگای ئەم کۆدەوە. ئەمیان تۆ کۆدەکە دەنێری بۆ خوێندکارەکە پاشان خوێندکارەکە خۆی join ی کلاسەکە دەکات. بەم شێوەیە با ئەمەش تاقی بکەینەوە. من ئەمە کۆپی دەکەم وەکو ئەوە من ئەمە بۆ لە Viber یا لە گروپێکی Messenger نردومە بە خوێندکارەکە ئەمە account ی خوێندکارێکە دروستمان کردووە بەس بۆ تێگەیشتنی زیاتر لە بابەتەکە خوێندکارەکە بە هەمان شێوە لێرە دەچێتە سەر Google Classroom کلاسەکە دەکاتەوە پاشان لێرە خوێندکارەکە لەبری ئەوەی create class بکە و join ی کلاسەکە دەکات کە join ی کرد کۆدەکە لێرە دەنووسێت پاشان join دەکات. پێویستە کەمێک چاوەڕێ بی تاکو. join ەکە دەبێت وەک دەبینن خوێندکارەکە join ی کلاسەکەی کرد و هەموو ئەو مادانەی تیابوو کە ئێمە پێمان دابوو بە هەمان شێوە ئەو بابەتانی کە پۆستمان کردبوو. جیاکردنەوەی topic ەکان بۆ خوێندکار زۆر گرنگە و بۆ مامۆسا بۆی بتوانێت بە ئاسانی بگات بە بابەتەکانی کە هەیە. ئەمە ئێستا ئێمە دروستمان کردووە سێ topic ە، بەڵام بە درێژای ساڵێکی خوێندن لەوە ئەچێت نزیکی 15 بۆ 20 topic هەبێت. ئەو وەختە قورسە هەم بۆ خوێندکار هەم بۆ مامۆستا بۆ ئەوی دووبارە بیەوێ بچێتەوە سەر topic ەکانی کە دایناوە. بۆیە بەم شێوەیە جیاکردنەوەی زۆر باشترە. ئێمە ئەم account ی خوێندکارە دەهێڵینەوە بۆی بزانین کاتێک کە ئێمە quiz ێک یاخود assignment ێک دادەنێین چۆن دەگا بە دەستی خوێندکارەکە. بە minimize دەکەین. ئەم جارەیان لە بری material assignment ێک دادەنێین. ئەمە workload ەکانە. Create assignment، assignment ێک دروست دەکەین. title ی assignment ەکە بۆ نمونە ئەم ئامادەم کردووە پێشوەختە، وەڵامی ئەم پرسیارانە دەداتەوە خوێندکارەکە. ئەمە title ەکەیەتی، وەڵامی ئەم پرسیارانە بداتەوە. لێرە info کە دەنووسین، دەکرێ ئەم info یە ئەم پرسیارانە بێت کە لێرە دامانناوە، دەکرێ ئەمە بە file ێکی Word لەگەڵیدا بۆی attach کەین. ئێمە بە file ە Word ەکە بۆی attach دەکەین، add file بە هەمان شێوەی زیادکردنی material، بەڵام ئەم جارە ئێمە assignment ێک واتە واجبێک دەدەین بە خوێندکارەکە بۆ ئەوەی ئامادەی بکات. ئەمە file ە Word ەکەی upload ی دەکەین بەم شێوەیە. ئەمە upload بۆ file ەکە. لێرە ئێمە دەتوانین هەندێک کاراسانی بکەین بۆ خوێندکارەکە و هەم بۆ مامۆستاکەش. ڕێگا بدەین خوێندکارەکە ئەم file ی کە ئێمە بۆمان upload کردووە تەنها بیبینێت یاخود edit ی بکات، یاخود بۆ هەر خوێندکارێک هەمان file بچێت بە کۆپی جیاواز جیاواز. گرنگی خاڵی یەکەم لەوەدایە خوێندکارەکە تەنها دەتوانێت بیبینێت، download ی بکات، واتە ناتوانێت هیچ دەستکاریی بکات. بەڵام ئەگەر edit ی بکات، بۆ نمونە ئەمە مامۆستا لە بابەتی توێژینەوە زۆر ئیسفادەی لێ دەکات، یاخود report ێکی هاوبەشە لە بینی مامۆستا و خوێندکارەکە، مامۆستاکە بە بەردەوامی comment دەدا بە خوێندکارەکە بۆ edit ی کات، ئەو کات دەتوانێت ئەمان هەڵبژێرێت بۆی هەر کات خوێندکارەکە edit ی کرد لای مامۆستاش دەرکەوێت، بتوانێت edit ی کات بۆم شێوەیە بیبینەوە. Make a copy of for each student، ئەمەیان هەر خوێندکارێک کۆپیەکی لەمە بۆ دەچێت، دەتوانێت download ی کات، دەتوانێت edit ی کات، هەر شتێک ئارەزوو کات. بۆ نمونە ئێمە دەمانەوێت خوێندکار تەنها بیبینێت، چونکە خۆی پێویستە file ی تر upload کات. لێرە بە هەمان شێوە ئەمە ئێستا ئێمە خوێندکارێکمان add کردبوو بۆ کلاسەکە، دەکرێت بۆ هەموو خوێندکاران بێ خود دەکرێت تەنها بۆ ئەم خوێندکارە بێت بەم شێوەیە. پاشان لە point لێرە بە خوێندکارەکە دەڵێی ئەم بابەتە کە تۆ وەڵامی دەدەیتەوە، ئەم assignment ەی کە هەتە چەند نمرەی لەسرە، نمرەکەی بۆ دیاری دەکەیت. دەکرێت دە نمرەی لەسەر بێت، دەکرێت ungraded بێ، واتە هیچ نمرەیەکی لەسەر نەبێت، بەڵام ئێمە مە دە نمرەی لەسەر دادەنین. پاشان due مان هەیە، due date واتە deadline بۆ گەڕانەوەی ئەم بابەتە. موعیدێک بۆ خوێندکارەکە دادەنین، پێویستە ئەم بابەتە لە 21 مانگ 11:59 دقە، واتە پێشەوە بێ بە 22 مانگ، ئەم بابەتە بگاتەوە بەدەستی ئێمە. و دواتر topic ەکە دیاری دەکەین بۆی خوێندکارەکە بۆی ئاسان بێت بزانێت ئەم assignment ی کە پێی دراوە سەر بە چ topic ێکە. دەکرێت بەبێت topic پۆستی کەین، دەکرێت ئەگەر سەر بە topic ێکە لەگەڵ ئەما پۆستکەین. بۆ نمونە ئێمە مە هەر بە نمونە لەگەڵ camera part ا پۆستی دەکەین. بە هەمان شێوەی پۆستکردنەکە ئێمە دەتوانین ئەم assignment ە assign کەین یاخود schedule ی کەین یاخود هەڵیگرین دواتر کاری لەسەر بکەینەوە. ئێمە ئەم بابەتە assign دەکەین کە بۆی خوێندکارەکە بیبینێت. دوای کە دڵنیا بووینەوە لەوەی هەموو زانیاریەکانمان بەڕێکی داناوە، کلیک لە assign دەکەین. پاشەوەی کە assign مان کرد دەتوانین لە stream بزانین، سەیرەکەینەوە لە 7:28 دقە پۆستێک assign کراوە. دەچینە سەر account ی خوێندکارەکە. ئەمە account ی خوێندکارەکەیە، دەبینیت ئەمە پێویستە refresh ێکی بکەینەوە. account ی خوێندکارەکە assignment ێکی بۆ هاتووە و دەبێت بە ئیمێڵیش بۆی ڕۆشت بێت. پێدەچێت ئیمێڵەکە کەمێک تەخیر بێت بەڵام بە ئیمێڵیش بۆی دەچێت خوێندکارەکە لە ڕێی ئیمێڵیش ئاگادار دەکرێتەوە کە چۆن چی بۆ هاتووە و پێویستە کەی وەڵامی ئەمانە بداتەوە. خوێندکارەکە لێرە بەم شێوەی assignment ەکە دەبینێت. ئەمە assignment ەکەیە، بابەتەکەیە. دەتوانێت download ی بکات، بیکاتەوە فایلەکە. لێرەوە download ی دەکات بۆ ئەوەی بزانێت داواکاریەکانی چێت تاکو بیگەڕێنێتەوە. بە هەمان شێوە لێرە بۆ خوێندکارەکە نووسراوە کە دوابەروار 21 چوار 11:59 دەقەی شەوە و 10 خاڵی لەسەرە. ئەمە ئەم assignment ە 10 نمرەی لەسەرە. دەتوانێت خوێندکار لێرە comment ێک بنووسێت، بەڵام لە class comment ا comment ەکە بۆ تەواوی کلاسەکە دەڕوات. private comment، comment ەکە بە تایبەت بۆ مامۆستاکە دەڕوات. پاش ئەوەی کە خوێندکار بابەتەکەی پێگەیشت و بابەتەکەی تەواو کرد، وەڵامی خوێندکارەکە بۆ مامۆستاکە بەم شێوەیە دەگەڕێتەوە. دەکرێت خوێندکارەکە فایلێک upload بکات. بۆ نمونە ئێمە هەر بابەتێک upload دەکەین دەینێرینەوە، گریمان ئەمە وەڵامەکەیە. خوێندکارەکە upload ی دەکات بابەتەکە و پاشەوەی کە upload دەبێت دەینێرێتەوە بۆ مامۆساکە، turn in دەکات. کە turn in ی کرد بابەتەکە دەگەڕێتەوە بۆ مامۆستاکە. پرسیاری لێ دەکات گوگڵ، دەڵێت دەتەوێت ئەم attachment ە بنێریتەوە بۆ مامۆستاکە؟ تەواو بووی، بەڵێ، turn in دەکەیت. ئەمە لێرە ئەرکی خوێندکارەکە لە گەڕاندنەوەی assignment ەکە تەواو بووە. با بچینە account ی مامۆستاکە. لێرە دەچینە classwork. ئەمە assignment ەکەیە، بۆ نمونە ئێمە دامان ناوە. پێمان دەڵێت کە یەک وەڵام گەڕاوەتەوە، وەڵامی خوێندکارێکمان بۆ گەڕاوەتەوە. کلیکی لێ دەکەین، دەتوانین فایلەکە ببینین ئەوەی کە خوێندکارەکە نردوێتەوە بۆی بزانین وەڵامەکەی چی بووە. لێرە بە فایلی Word بۆمان دەکرێتەوە. کاراسانیەکی زۆر باشەیە لەم بەشەدا بۆی مامۆستا بە ئاسانی بتوانێت هەموو assignment ە گەڕاوەکان سەیر بکات بەبێ ئەوەی دووبارە بێتەوە ئەم بەشەوە خوێندکار خوێندکار تەماشای بکات. لێرە لەم بەشە کە نووسراوە ناوی خوێندکارەکە و ئەو وەڵامانی کە گەڕاونەتەوە، مامۆستا دەتوانێت ئەمە بکاتەوە و لێرە تاکو خوارەوە هەر خوێندکارێک بابەتەکەی گەڕانبێتەوە ئەو دەتوانێت لێرە ببینە دانە بە دانە کلیکیان لێ دەکات و وەڵامی ئەو خوێندکارە دەبینێت. هەوە هەر لێرەشەوە دەتوانێت نمرەی بۆ دابنێ، بۆ نمونە ئەو خوێندکارە 8 لە 10 بۆ دادەنێت. پاش ئەوەی کە وەڵامەکانی بینی نمرەی دانا، دەتوانێت return ی بکات، واتە بیگەڕێنێتەوە بۆ خوێندکارەکە. کلیک لە return دەکەیت بەم شێوەیە. ئێستا وەڵامەکە return بووە. ئێمە دەچین سەیری account ی خوێندکارەکە دەکەین لەوانەی فۆتۆگرافی، بزانین خوێندکارەکە وەک دەبینیت ئەمە نمرەکەی پێی دەگاتەوە لە 10 هەشتی هێناوە. دەبینین بە ئیمێڵیش هەموو کەمێک ئیمێڵەکە درەنگ گەیشت لەبەر پێچە هێڵێکی ئینتەرنێتەکە خاو بێت، ئەمە زانیاریەکانە پێی گەیشتووە بە ئیمێڵ. پێوتراوە کە مامۆستاکەت assignment ێکی بۆ پۆست کردووی لە کلاسی فۆتۆگرافی 2019 بۆ 10 19 بۆ 20 و دوامۆڵەت 21 مانگە، پێویستە وەڵامی ئەم پرسیارانە بداتەوە. ئیمێڵی دۆمێن کە بۆی هاتووە ئەمە وەڵامانەیە کە مامۆستاکە بۆی گەڕانەوەتەوە و نمرەکەی کە بۆی دایناوە بۆ خوێندکارەکەوە. تا هەر شتێک کە مامۆستا دەیکا ڕاستەخۆ بە ئیمێڵ بۆ خوێندکارەکەش دەچێت بۆ ئەوەی ئاگادار بێت. ئەمە دانانی assignment بوو. دوای ئەوەی کە باسی assignment مان کرد، ئێستا بابەتێکی تر بۆ خوێندکارەکە پۆست دەکەین، assignment ێکی تری بۆ پۆست دەکەین، بەڵام ئەم جارەیان بە شێوەی quiz بۆی دادەنێین. پاشان کە دەیکەینەوە وەک دەبینن ڕاستەوخۆ بە هەمان شێوەی ئەوانی پێشوو title ی هەیە و ناوەڕۆکەکەی و بە چ شێوازێک ئەمە بگا بەدەستی خوێندکارەکە. title ەکە بۆ نمونە ئێمە photoshoot دەنووسین و لێرە زانیاریەکان دەنووسین. ئەوەی کە جیاوازە لەگەڵ assignment ە، لێرە ڕاستەوخۆ Google Form ێکمان بۆ دروست دەبێت بۆ ئەوەی لێرەوە ئێمە پرسیارەکان بنێرین بۆ خوێندکارەکە. واتە ئەو پرسیارانی کە لە quiz ەکەدا هەمانە بۆ خوێندکارەکە. بۆ نمونە ئێمە ئێستا پرسیارێک دادەنێین، تەنها یەک پرسیار دادەنێین بە نمونە و هەڵبژاردنەکانی لەگەڵ دەنووسین، option ی یەک، دوو، سێ، بەپێی جۆری پرسیارەکە دەکرێ option ەکان بگۆڕێت، زیاد لە هەڵبژاردنێک بۆ خوێندکارەکە دابنرێت یاخود جۆرێکی تر لە وەڵامدانەوەی هەبێت خوێندکارەکە، بۆ نمونە لێرەوە دەتوانین short answer دابنێین، واتە خوێندکار دەتوانێت بە وەڵامی کورت ئەم assignment ە وەڵام بداتەوە یاخود بە شێوەی پەرەگراف یاخود هەر شێوازێکی تر کە بۆ مامۆستاکە گونجاوە و لەگەڵ وانەکەدا دەگونجێت. ئەوەی گرنگە لێرەدا باسی کەین required واتە گرنگە ئەم فۆرمە وەڵام بدرێتەوە پڕکرێتەوە ئەم پرسیارە و لە بەشی answer key لێرە ئێمە point ەکە دادەنین واتە بۆ نمونە ئەم assignment ە ئەم quiz ی کە هەمانە پێنج point ی لەسەرەوە وەڵامە ڕاستەکەش هەڵدەبژێرین بۆ خۆمان لێرە ئەم وەڵامە ڕاستە دیاری دەکەین بەڵام ئەمە لە لای خوێندکارەکە دەرناکەوێت هەتاکو ئەو کاتەی کە وەڵام دەداتەوە و فۆرمەکە دەنێرێت پاشان پێی دەوترێت ئەمە وەڵامە ڕاستەکانە بۆی خوێندکار ئاگدار بێ کە چی وەڵام داوەتەوە وەڵامەکانی چۆن بە پاشەوەی کە هەمومان تەواو کرد فۆرمەکە دادەخینەوە خۆی ڕاستەوخۆ save دەبێت دەکرێت بۆ دڵنیایی کلیکشی لێ بکەین جارێکی تر ببینینەوە پرسیارەکان و ئەوەی کە دامان ناوە وەڵامە ڕاستەکە چەند point یشی لەسەرە پێنج. ئەگەر ویستمان پرسیارێکی تریش زیاد بکەینەوە کلیک لەم زائیدە دەکەین دەتوانین پرسیارێکی تریشی بۆ زیاد بکەین دەتوانین لێرە option ی زیاترمان هەبێت و لێرەشەوە بیسڕینەوە پرسیارەکەمان سڕیەوە تەسە تەناک پرسیاری تایە لێرە دیسان بۆ کۆمەڵە خوێندکارێک یا بۆ یەک دانەوە چەند point ی لەسەرە و دوا بەروار بۆ گەڕانەوەی quiz ەکە کەی بێت کە هەمومان تەواو کرد ئەوکات کلیک لە assign دەکەین پاشەوەی کە لای خۆمان بڵاو دەبێتەوە لە stream دەبینین بابەتێک پۆست کراوە assign ێک کراوە ئەم quiz ەیە تاکو ئێستا هیچ خوێندکارێک نەیگەڕاندوێتەوە لە لای خوێندکارەکەش لە stream ڕاستەوخۆ دەردەکەوێت بابەتێک پۆست کراوە خوێندکارەکە لێرە دەتوانێت گوگل فۆرمەکە بکاتەوە و وەڵامە ڕاستەکە دەداتەوە دەینێرێتەوە بۆ مامۆستاکە بە هەمان شێوەی جاری پێشوو کە باسمان کرد. پاشان باس لە دانانی question دەکەین پرسیار دەکرێت مامۆستا تەنها یەک پرسیار ئاڕاستەی خوێندکارەکان بکات بۆ نمونە تەنها ئەم پرسیارە دەکرێت لێرە بەبێ زیادکردنی هیچ فایلێک تەنها ئەم پرسیارە هەیە بۆ نمونە پرسیارە دەربارەی بەشەکانی کامێرایە یاخود جۆرەکانی کامێرا ئەمە پرسیارەکەیە لێرەمە بۆ خوێندکارەکەی دیاری دەکەین کە short answer بێت واڵا وەڵامێکی کورت بنێرێتەوە بۆ مامۆستاکە یاخود لە شێوەی هەڵبژاردن کۆمەڵێک هەڵبژاردنی بۆ دادەنرێت بەم شێوەی خوێندکارەکە وەڵامی دەداتەوە بۆ نمونە ئەم هەڵبژاردنانەی بۆ دادەنێی دەکرێت بەم شێوە بێت دەکرێت بە شێوەی short answer بێتە وەڵامی کورت خوێندکارەکە وەڵام دەداتەوە دیسان لێرە point ەکەی بۆ دیاری دەکەیت و بەرواری گەڕانەوەکەی بۆ دیاری دەکەیت لێرە ڕێ بە خوێندکار دەدەی کە لەگەڵ یەکترا وەڵامەکان بدەنەوە پێکەوە واتە هەر خوێندکارێک بتوانێت reply ئەوی تر بکات و خوێندکارەکان بتوانن دەستکاری وەڵامەکان بکەن ئەم جۆرە پرسیارانە بەگشتی بۆ پرسیارێک دەبێت کە قابلی مناقەشە بێت قابلی ئەوە بێت کە زیاد لە گفتوگویەکی لەسەر بکرێت دەتوانانی لێر ask بکەیت پرسیار لە خوێندکارەکە دەکەیت یاخود بۆ نموونە دەتەوێت ڕای خوێندکاران لەسەر شتێک بزانیت لە ڕێگەی multiple choice ەوە سێ option یان بۆ دادەنێی بۆ نموونە دواخستنی تاقیکردنەوەکانە پێت باشە تاقیکردنەوەکان دوابخرێت بەڵێ نەخێر نازانم بەم شێوەیە وەڵامەکان دەنووسیت دەگاتەوە بە خوێندکارەکە پاشان کلیک لە ask دەکەیت ئەمەیان چونکە پرسیارکردنە ask دەکەیت دەچێ بۆ خوێندکارەکە گەر بچینە سەر account ی خوێندکارەکە وەک دەبینین update دەبێتەوە ئەمە پرسیارێکە کە مامۆستاکە کردوێتی دەتوانی لێرە وەڵامەکە بنووسیت. وەڵامی مامۆستاکە بنووسی ڕاستەوخۆ بۆی دەگەڕێنیتەوە. ئەگەر بچینەوە ئەکاونتی مامۆستاکە و بچینە classwork ەکان ئێمە لە type of camera پرسیارێکمان دانابوو وەڵامەکەی هاتووەتەوە خوێندکارە وەڵامی داوەتەوە وەڵامەکەی بۆ نمونە پێنج لە پێنجی هێناوە بۆی دادەنیت و return دەکەیت بە هەمان شێوە دەکرێت لە کاتی گەڕانەوەی وەڵامەکەدا comment ێک بۆ خوێندکارەکە بنووسیت تێبینیەک لەسەر وەڵامەکەی یان هەر بابەتێکی تر کە پێویست بکات return دەکەیت و دواتر خوێندکارەکە دەتوانێت وەڵامەکە ببینێتەوە. بە گشتی ئەمە هەموو ئەو بابەتانە بوو کە لێرە باس کرا. یەک بابەتی ترێ کە ئاماژەیەکی کورتی پێ دەدەین reuse post ئەم بەشە تایبەتە بەو بە بەکارهێنانەوەی مادەیەک کە لە کلاسێکی کۆنترا بەکارهێنرابێت ئەمە لەو کاتەدا مامۆستا ئیسفادەی لێ دەکات کە لە ساڵانی ڕابردووشدا کلاسی هەبووبێت و ئیسفادە لە هەندێک مادە بکە کە ساڵی ڕابردوو بەکاری هێناوە بۆ ئەوەی جارێکی تر هەمان بابەت هەمان مادە پۆست نەکاتەوە upload ی نەکاتەوە کاتێکی زۆری لێ نەڕوات بۆیە لە ڕێگەی reuse post ەوە دەتوانێت ئیسفادە لە بابەتەکانی پێشووی بکات کە لە کلاسەکانی ترا دایناوە دەبینن ئێستا ئێمە کلاسێکمان هەیە archive کراوە واتە ئەرشیف کراوە لەم کلاسەدا کۆمەڵێک بابەتی تایە بۆ نمونە ئەم بابەتە یاخود ئەم بابەتە من reuse ی دەکەم و دووبارە بەکاری دەهێنمەوە کلیک لە reuse دەکەم بە هەمان شێوە وەک دەبینن بابەتەکە بە ناونیشان بەوەی کە لەگەڵی upload کراوە بە topic ەکە و بە هەموو شێوەیەکی پێشوو دێتەوە بەردەستم دەتوانم update ی کەمەوە بابەتێکی بۆ زیاد کەم تێکستێکی بۆ زیاد کەم هەر شتێک کە هەمە دواتر پۆستی دەکەمەوە و دەچێتە ناو ئەو material انەی ترەوە کە پۆست کراوە. بە گشتی سەرجەم پۆستەکان لە بەشی stream دەبینرێت. لە classwork ا مامۆستا هەموو بابەتانی کە پۆستی کردووە دەتوانێت بیبینێ و ئەمە بەشەکانی ترە. لە بەشی people وەک باسمان کرد لێرە دەتوانیت مامۆستایەکی تر زیاد بکەیت یاخود خوێندکارێک زیاد بکەیت بۆ کلاسەکەت و لێرە هەموو خوێندکاران دەبینیت دەتوانیت ئەگەر خوێندکارێک بە نمونە لە کلاسەکەدا بە تایبەت ئیمێڵی بۆ بنێری دەتوانی لێرەوە ئیمێڵ بۆ خوێندکارەکە بکەی یاخود ئەگەر ئەم خوێندکارە بە هەڵە هات بۆ ناو ئەم کلاسەوە دەتوانی لێرەوە ڕیموڤی بکەیت خوێندکارەکە. لەم سێ هێڵەی دەستە چەپ دەتوانین دوای کلیک لە classes دەکەین دەتوانین هەموو ئەو کلاسانە ببینین کە هەمانە بۆ نمونە ئێستا تەنها یەک کلاسمان هەیە دەتوانین بیبینین لە حاڵەتێکدا مامۆستا کە کلاسی ئەم ساڵی تەواو کرد دەیەوێت ئەم کلاسە هەڵگرێت نەیسڕێتەوە لە ڕێگای ئەم سێ نقطەیەوە کلیک لە archive واتە ئەرشیف دەکات کلاسەکە ئەرشیف دەبێت واتە دەچێتە ئەرشیفی classroom ەکانی ترەوە چۆن ئەمە دەبینێتەوە مامۆستا کلیک لەم سێ هێڵە دەکات دەچێتە بەشی archived classes واتە کلاسە ئەرشیف کراوەکان ئەمەیان کلاسی 2018 بۆ 19 ئەمە 19 بۆ 20 هەر کامێکت بوێت دەتوانیت restore ی بکەیتەوە کلاسەکە کلیک لە restore دەکەیت دەتوانی بیبینی من ئەم کلاسە restore دەکەم وی ساڵی 2018 پاشان دەچمەوە سەر classes ئەم کلاسە هەموو ئەو بابەتانە هەیە کە من پۆستم کردووە classwork ەکان هەر topic ە و کۆمەڵێک material ی تێدایە بەم شێوەیە لێرە هەموو خوێندکارانی تێدایە کە لەم کلاسەیە بەشداریان کردووە بەشێکی تر هەیە لە گوگل کلاسرومدا کە گرنگە ئاماژەی پێ بکەین ئەویش بابەتی setting ە واتە ڕێکخستنی کلاسەکە بە گشتی لەم بەشەدا دەتوانین دووبارە ناوی کلاسەکە بگۆڕین یاخود گۆڕانکاری تێدا بکەین لە بەشی جەنەراڵ دەتوانین class code ەکە بگۆڕین reset ی کەین بیکەین بە دانەیەکی تر و تایبەتمەندیکی نوێ کە زیاد بوو بۆ کلاس ڕوم بریتیە لە بەکارهێنانی گوگل میت ڕاستەخۆ لە ڕێگەی کلاس ڕومەوە دەتوانیت لێرە لینکەکە دروست دەکەیت و کۆپی دەکەیت پاشان دەنێری بۆ خوێندکارەکان یاخود لە ڕێگەی کلاس ڕومەکە خۆیەوە بۆیان پۆست دەکەیت بۆی بتوانن بەشداری کۆبوونەوەکە بکەن دوای کە کات و ماوەی کۆبوونەوەکە دیاری دەکرێت لێرە. لە بەشی grading تایبەتە بە نمرە دانان لە grading ا دەتوانین point ەکان بە total بنووسین یاخود هەر شێوازێکی تر کە دەمانەوێت دەتوانین لێرە grade category دانین واتە جۆری نمرەکان دانین بۆ نمونە بۆ first term 20 نمرە دادەنین بەم شێوەیە بۆ second term بە هەمان شێوە تاکو کۆتایی نمرەکان دادەنێی بۆی خوێندکار بەرچاوی ڕوون بێت و هەم مامۆستاکەش ئاگداری ئەو نمرانە بێت کە دایناوە بۆ ئەوەی بە ئاسانترین شێوە بگات بەو نمرانەی کە هەیەتی توانین نەمانە دانین دەکرێت لاشی بەرین کاری نەهێنین طبعا دوای هەموو گۆڕانکاریە کە دەکرێت پێویستە save بکرێت بۆی گۆڕانکاریەکان شوێنی خۆیان بگرن بەشێکی تر هەیە کە کۆتا بەشە باسی دەکەین بەشی grades لەم بەشەدا مامۆستا دەتوانێت هەموو نمرەی خوێندکاران ببینێت کە خوێندکاران چ وەڵامێکیان داوەتەوە بۆ نمونە ئەم خوێندکارە لەم تاقیکردنەوەی کە لە پانزەی مانگا کراوە لە پێنج پێنجی هێناوە و لەم تاقیکردنەوەی ترا لە دە هەشتی هێناوە بەم شێوەیە چەند خوێندکار هەبێت نمرەی هەموو خوێندکارەکانت بۆ ڕیزبەندی دەکات و بە شێوەیەکی ئاسان دەتوانی بگەی بە نمرەی هەموو خوێندکارەکان بتوانیت مامەڵە لەگەڵ نمرەکان بکەیت چێکی نمرەکان بکەیت و خۆی بکەیتەوە بزانی بەرزترین نمرە نزمترین نمرە معدلیان چەنە بەگشتی و سەرجەم زانیاریەکانی تر دەربارەی نمرەی خوێندکاران لەوێوە ببینیت. بە هیوای ئەوەی سوودمەند بووبن لەم ڤیدیۆیە. کاتێکی خۆش بۆ هەموو لایەک.